نزدیکی 3 مانگ بر لیستا هەڵبژاردنی شارەوانەکانی تورکیا بەڕێوە چوو، بەڵام بۆچی تەنها لە ئەستەنبوڵ بڕیاری دووبارەکردنەوەی هەڵبژاردن درا؟ بۆچی ئەردۆغان دۆڕاندنی پەسەند نەکرد؟ بۆچی ململانەکان لەسەر ئەستەنبوڵن؟ بۆ کورد ئەستەنبوڵ چه گرنگیەکی هەیە؟ بە وردی وەڵامی ئەم پرسیارانە بۆ ئێوە دەخەینە ڕوو. لە هەڵبژاردنی شارەوانەکانی 31 ئازاری ئەمساڵ، ئەکرەم ئیمام ئۆغڵۆ کاندیدی جەهەپا توانی 4,169,000 دەنگ بەدەست بێنێت. بەڵام بیناڵی یەڵدرێم کاندیدی ئاکەپەی دەسەڵات دار 4,156,000 دەنگی بەدەستێنە، واتە بە جیاوازی نزیکەی 14,000 دەنگ ئەکرەم ئیمام ئۆغڵۆ کاندیدی جەهەپا سەرۆکایەتی شارەوانی ئەستەنبوڵی بردەوە. لە هەڵبژاردنەکەدا لە ئەستەنبوڵ 83% دەنگدەران بەشداریان کرد. بۆچی ئەردۆغان دۆڕاندنی پەسەند نەکرد؟ چونکە 25 ساڵ لەمەوبەرو لە ساڵی 1994دا ئەردۆغان یەکەم وێستگەی حکومڕانی لە شارەوانی ئەستەنبوڵەوە دەست پێکرد. وردە وردە هەنگاوینە تا وەکو بوو بە کەسی یەکەمی تورکیا. لەو کاتەشەوە تا ئێستا سەرۆکایەتی شارەوانی ئەستەنبوڵ لای کەسە نزیکەکانی ئەردۆغانە. بڕیاری دووبارەکردنەوەی هەڵبژاردن چۆن درا؟ بەهۆی ئەوەی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆککۆماری تورکیایە ئەنجامی هەڵبژاردنەکەی پەسەند نەکرد و بەردەوام ناڕەزایەتی دەردەبڕی و داوای دووبارەکردنەوەی هەڵبژاردنەکەی کرد. ئێوارەی 6ی ئایاری ئەمساڵ دامەزراوەی باڵای هەڵبژاردنەکانی تورکیا بە زۆرینەی دەنگی ئەندامەکانی ئەنجامی هەڵبژاردنەکانی 31 ئازاری ئەمساڵی هەڵوەشاندەوە. بڕیار درا لە 23 حوزەیرانی 2019دا هەڵبژاردنەکە دووبارە بکرێتەوە. بۆچی شەڕ لەسەر ئەستەنبوڵە؟ ئەستەنبوڵ بە دڵی تورکیا و پایتەختی ئابووری دادەنرێت. هەروەها گەورەترین شاری ئەو وڵاتەیە. هەروەها بەشێکی لە ئاسیایە و بەشێکی دیکەشی لە ئەوروپایە. ئەو شارە پایتەختی دەوڵەتی عوسمانی بووە و ئێستا 34مین گەورەترین شاری جیهانە لە ڕووی ئابووریەوە. بەپێی ئامارەکان ژمارەی دانیشتوانەکەی نزیکەی 16 ملیۆن کەسە، کە زیاتر لە 10 ملیۆن کەس مافی دەنگدانیان هەیە. بۆیە لە تورکیا دەڵێن هەر کەسێک حکمی ئەستەنبوڵ بکات ئەوە حکمی تورکیا دەکات. کورد لە ئەستەنبوڵ چی دەستکەوت و چی دەست دەکەوێت؟ ئەوەی ئەنجامی هەڵبژاردنەکەی 31 ئازاری ئەستەنبوڵی یەکلایی کردەوە بە قانزانجی کاندیدەکەی جەهەپە و زیانی لە ئەردۆغاندا کورد بوو. پارتە کوردەکان کە لە ژێر چەتری هەدەپان بۆ یەکەم جار هاوپەیمانیان پێکهێنا بوو هیچ کاندیدێکیان بۆ ئەستەنبوڵ و ئەنقەرە و ئیزمیر و هەروەها زۆربەی شارەکانی ڕۆژاوای تورکیا دانەنابوو. لە بەرامبەردا پشتیوانیان لە ئیمام ئۆغڵۆ کاندیدی جەهەپە دەکرد. لە ماوەی ڕابردوو ئێستاشدا پارتە کوردەکانی تورکیا بە سەرۆکایەتی هەدەپە چەندین ڕێگەی جیاوازیان تاقی کردۆتەوە بۆ کەمبوونەوە یاخود نێشتنی ئەو فشارانەی کە لەسەر کوردەیە لەلایەن حکومەتی تورکیاوە. بەڵام ئێشتا فشارەکان لەسەر کورد لە وڵاتی تورکیادا وەک خۆیان ماونەتەوە.